ماوەختاوی ئەزیزەکانم چۆن باشن؟ گوڵتوانەکانم هیوادارم زۆر باش بێن، هەمیشە دڵخۆش و شادمان بن. ئازیزانم، بابەتی ئەمڕۆمان لەژێر ناونیشانی بەڵەهەورێک سەربوتی خۆی دەگێڕێتەوە. ئێستاش دەیخوێنمەوە لەگەڵم بن گوڵتوانەکان. نازەنین لە ڕۆژێکی وەرزی زستان هەورێکی ڕەشیدی خەریک بوو، ئەوەی بکەنە خەریک. خەریک بوو، بەری ئاسمانی دەگرت، زۆر بەس بوو. ڕۆکردە دایکی و پێیگوت نتڵم لەم هەورە خۆش نییە. دایکی زادەخەنە گرتی و کچەکەی ماس کرد و پێیگوت بۆچی کچم؟ خەڵک بەهاتنی هەور و باران دڵخۆش دەبن. لەبەر ئەوە پێویستە تۆش لەو خۆشیە بەشداری بکەیت. نازەنین وتی چۆن خەڵک بە باران دڵخۆش دەبن؟ لە کاتێک باران تەڕیان دەکات، ڕێهاتوو یاریان لێدەگرێت. دایکی گوتی کچم، ئەگەر تۆ پرسیار لە بەڵەهەورێک بکەیت تا سەربوتی خۆیت بۆ بگێڕێتەوە، کە چۆن دەکاتە پرسیاری ئازیزمان و بارانمان بۆ دەبارێنێت، زۆر دڵت پێی خۆش دەبێت. نازەنین دایکە زۆر ئارز دەکەم گوێ لە باسی بەڵەهەورێک بگرم. دایکی گوتی کەوە بۆسەرێک هەڵبرە و سەیری ئاسمان بکە و بپرسە لە بەڵەهەورێک با سەربوتی خۆیت بۆ بگێڕێتەوە. نازەنین سەری هەڵبڕی و لە بەڵەهەورەکەی پرسی تۆ چی؟ تۆ چۆن دروست بوویت؟ وەڵامدا بەڵەهەورەکە گوتی ئەی نازەنین، وەکو دەزانیت ئاوی سەرزەوی هۆشێنی هەمووانە. بوونی من لە ئاوی دەریا و کۆمەکانەوەیە. کاتێک ڕۆژهەڵدێت و گەرمایی بەسەر ئاوی دەریاکان دەمەڵ دەکاتەوە، لەسەر ڕووی ئەو ئاوانەوە سوو دەبم و دەبم بەهەڵم. وردەوردە بەرزەم و پاشان هەوایەکی تووە بەرەو ئاسمان دەمات. تا لە بەرزەهی ئاسماندا توشی سینەساییەکانی هەوا دەبم و لەتا سەرما سەردەبمەوە و ڕەنگەم سپیدێت و دەبم بە هەور. نازەنین، ئەوی چۆن لەو دەریا دوورانەوە گەشتە وڵاتەکەمان؟ هەور، با بە ئارەزووی خۆی بەم ناوە وڵاتانەم گێرن. تا دەکەمە لای ئێوە، ئێرەش توش هێواەکی سارتە دەبم و دەگۆڕێم و زیاتر سەر دەبم و دەبم بە باران و بە شێوەی ئاوێکی سازگار دەبارێم بەسەرتاندا و دەگەڕێمەوە سەر زەوی و چۆکە گوڵگودش و کێوتیوەکان تێراو دەکەم. دار و درەخت و گژوگەتان بۆ ئاو دەم تا ئێوەش بەرووبووەکەی بخۆن. باوانەکانتان بۆ سەوز دەکەمەوە تا مەڕۆمەڵات و ڕۆژە وڵاخەکانتان تێری لێ بخۆن. پاشان لە سەم دووشی و ڕووبارەکاندا کۆدەبمەوە و ئاوتان بۆ خواردنەوە جێبەجێکی پێرەوەستەکانتان پێ دەبەخشم. دووبارە لە دوای دەدەگەڕێم وودەریەوە سەریەکان بۆ ئەوەی خولی ئاو لە سروشدا نێبکەمەوە. خاتوو نازەنین، ئەمە چیرۆکی جیانمان بەهۆی زۆری پیت و فەرمەوە خەڵکی بەهاتنم دڵخۆش شادمان دەبن، بە دواکەوتنم دڵگەیر و دڵتەنگ دەبن. نازەنین لە بەزبوونەکەی زۆر بەشیمان بۆ بڕیاریدا هەرکە هەورێکی بینی بەرەو کوردستان دێت ئەویش دەگەڵ خەڵکی دڵخۆش بێت. ئەوە سۆڕی ئاوە. کاتێک ئاگرێت زریاکان تیشکی خۆرلی تێدا هەڵمێک دروست دەبێت، ئەو هەڵمە دەبێت بە هەور وردەوردە بەرز دەبێتەوە و دواتر هەورێکی سپی دروست دەبێت و هەورەکەش دەبێت بە باران. بڵتوانەکان بە ئەسەبی سەر ڕاهێنان. وەڵامی ئەم پرسیارانە بدەوە، بۆچی نازانین ببینی هەور کەس دەبوو؟ چکەوا دەزانی ڕێهاتچۆ و یاریان لێدەدرێت و هەروەها سوودەکانی بارانبارینشی نەزانی بوو. بۆچی خەڵکی بە بارانبارین دڵخۆش دەبن؟ بۆچی خەڵکی بە بارانبارین دڵخۆش دەبن؟ چونکە بارانبارین بە خێر و بێر و هەروەها زۆر بە پیت و فەڕا سوودێکی یەکجار زۆریشی هەیە. هەور چۆن دروست دەبێت؟ وەکو ئێستا باسمان کردمان، تیشکی خۆ لە ئاوی دەریا و دەریاکاندا دەبێت بە هەڵم و هەڵمەکە بەرز دەبێت و تووشی هەوایەکی سار دەبێت و دەبێت بە هەورێکی سپی و دواتر دەبێت بە باران. چکە لە باران چی دیکە لاو دەبارێت؟ بەفر و تەرزە. ئەموو شانی خۆرا بخەڕستەوە. یەکەم لافەو زیان بەخشە، دوو لەستاندا سلورە زۆرە، سێ تەرزێکی زۆر باری، چوار زوقم لە ئەنجامی سارێکی زۆر دروست دەبێت، پێنج بە فرمایی دڵخۆشیمانە. وڵاتوانەکانم، ئەگەر بێت و باس لە سوودەکانی باران بکەین، هەور لە ئاوی دەریا و زەریا و گۆمەکانەوە دروست دەبێت. دار و درەخت و گژوگیا گەشە دەکەن بەهۆی بارانباری. ئاو لە ناو دڵ و ڕووبارەکان کۆ دەبێتەوە، مرۆڤ بۆ جێبەجێکردنی پێداویستیەکان سوودی لێدەبینێت. پێویستە هەموو منداڵان گرنگی باران و بەفر و هەور بزانن. پاراستنی ئاو بە فێڕۆندانی کارێکی مرۆڤایەتیە. کاریگەری و پەیوەندی نێوان خۆر و ئاو، دروستبوونی باران و هەور زۆر گرنگە. گوڵتوانەکانم، ئەوەش بابەتی ئەمڕۆمان بوو. هیوادارم سوودتان وەرگرت بێت. هەر سەرکەوتوو بن ئینشاءەڵڵا. خواتان لەگەڵ.